شێخی سەعانی شێخێکی چاک بوو، وەک ڕۆژی ڕووناک دڵ ڕووناک بوو، لە بەحری باتین ئەو مەلەوان بوو، لە باغی مەعانە باغەوان بوو، لە شاری مەکەی لە بەیت اللە بوو، هەردەم خەریکی تەقوای خودا بوو، 400 مریدی خاوەن کەرامەت هەبوو لە لای شێخ بۆ دین و تاعەت، عالەمی مەکەی هەموو بە یەکجار ئیعتقادیان بوو بە شێخی سالار، دائیم بۆ دوعای دەهاتنە خزمەت دوعای شێخ وەکوو بارانی ڕەحمەت. چەند شەو لەسەر یەک ئەو شێخی نازدار دەیدی لە خەودا قەزای ڕووزگار لە وڵاتی ڕۆمدا لە دێری موغان دەکەوتە سوجدا بۆ بتی زۆر جوان. لە خەودا دەیدی بە دڵی بریندار بە ناڵە ناڵ و بە شین و هاوار. دەیکوت دەی خودایە بگە بە حاڵم، بە ئاگری عیشقێ سوتاو باڵم، لە دەردی عیشقێ ڕزگارم بکە، ڕەبەنا تووشی بەستنی زینارم مەکە، هەر لوتفی تۆیە مایەی ژیانم، بکە پەرژینی دین و ئیمانم. لەناو حەڕەمدا ڕۆژێک لە ڕۆژان دانیشبوو لەگەڵ زومرەی مریدان. بە دەردی دڵی دەهاتە گوفتار، کوتی بمریدان یاری وەفادار، دوعام بۆ بکەن قیبلەم گۆڕاوە، هاوار بە ماڵم کارم تەواوە. ئەوجا مریدان کوتیان ئەی ڕەئیس، لە بیرت نەچێ تەحمید و تەقدیس، ئەتوو مورشیدی یادی خوداکە، تەرکی وەسوەسە و نەفسی دنیاکە. جوابی داوە پیری دەردەدار، بە دەستی خۆم یا دڵ بە گرفتار، دەبی لە بڕۆم بڕۆم بە سەفەر، تاکو بزانم نەتیجەی خەبەر. ئەوجا خولاسە پیری بریندار لەگەڵ مریدا ڕۆیشتن یەکجار، لە بۆ ڕۆمستان کەوتە تەدارەک بۆ زانینی حاڵی شێخی موبارەک. کاتێ وەسل بوو شێخ بۆ ڕۆمستان، تەقدیری خودای خاوەن ئیحسان، دیتی لە ڕێگا کچێکی نەوجەوان وەستاوە شیرن ئەبرۆ وەک کەوان، تەمەن 18 ساڵ وەک مامزی ماست، دڵی دڵدارانی گرتبووی بە دەست، پەرچەم حەریری قەسەری و ڕەوان، فیتنەی دڵ و دین داگیری ئیمان، ڕوومەتی تیشکەی ڕۆژ وەک بەری بەیان، کە شۆلەی دەدا لە هەردووک بانان، ڕێزەی ددانی گەوەر هۆنراوە، گوفتاری شیرن بە وێنەی شەکراوە. زولفی ماری ڕەش لەسەر گەنجی زێڕ، پەنجەی زێوینی وەک داری کەنێر، کە دیتی کچە پیری مەستانی، جەرگ و هەناوی بوو بە بریانی، تا بیری خەونیە جا کە زانی، زانی لێی دەکڕێ دین و ئیمانی. بە عیشقی کچەی دڵ موبتەلا بوو، تەقدیر ڕۆژی قال و بەلا بوو، ئەو بە چە ترسا بوو بە مشتەری، بە نازی جوانی ئیمانی کڕی، بەڵێ بە جارێ ئیمانی ڕفان، زومڕەی مەعانی هەموو لێستان. ئەوجا مریدان لە دەورەی سالار، دانیشتنە لێک داتە گوفتار. یەکێک پێی دەڵێ ئەی مەردی ڕەهبەر، لە دڵت لادا وەسوەسەی دولبەر. جوابی داوە لە عیشقی دولبەر، دڵم دەسووتێت بە وێنەی فەنار. ئەوی دی دەڵێ تەسبیح بگرە دەست، هاوار کە یا شێخ بە فریاد ڕەز. جوابی داوە پیری بریندار، لە جیاتی تەسبیح دەبەستم زینار. یەکەک دەی فەرموو پیری سەنعانی، سوجدە بەرە بۆ خودای خەفی و نیهانی. جوابی داوە خۆ تاقی ئەبرۆی یارم، کەعبەیە سوجدەم برد لە بۆی. ئەوی دی دەڵێ مەردی خاوەن ناز، بۆ لە بیرت چوو دەستنوێژ و نماز. جوابی داوە میحرابی نماز، گەر بەژنی یار بێ دەیکەم بێ ئەنداز. یەکەک دەی فەرموو زۆر عەیب و عارە، عیشقی چاوکاڵان بۆ حەزەکارە. جوابی داوە عارم نەماوە، شوشەی حەیاکەم چ بکەم شکاوە. یەکەک دەی فەرموو یارانی قەدیم، لێت عاجز دەبن ئەی شێخی سەلیم. جوابی داوە گەر بەسە ترسا، لە من ڕازی بی بێ باکم ئەوسا. یەکەک پێی دەڵێ پیری مەکە، هەستە با بڕۆن ڕوو لە کەعبەکە. جوابی داوە کەعبەی دڵی من، بە چ ترسایە ئەوڕۆ گوڵی من. یەکەک پێی دەڵێ پیری موحتەڕەم، لە دڵت لادا فکری جەهەنەم. جوابی داوە ئاگری جەهەنەم، مەعلوم دەسووتێت لە سۆزی دڵم. یەکەک پێی دەڵێ یادی جەننەت کە، بۆ عیشقی مەجاز چەرکی محنەت کە. جوابی داوە ڕوخساری یارە، وەک باغی جەننەت عەینی گوڵزارە. یەکەک پێی دەکوت حەیا لە خوداکە، بە وێنەی جاران زکری ئەڵڵاکە. جوابی داوە دەردی دڵداری، دەردی خودایە گرت و هوشیاری. بە دەستی خۆم نی ئیمانم نەما کفرم نەسیبە ئیرادەی خودا عیلم و مەعریفە دێ لەلام نەماوە لە لەوحی ئەزەل وام بۆ نووسراوە چەند ساڵ نوێژم کرد شەو هەتا بەیان نەمزانی کوفرم دەبیتە میوان ئیتر نازانم تەقدیری خودا چم بۆ نووسراوە لە قال و بەلا گرمەی دڵی من لە زکری خودا دوو سەعات دەڕۆی لە ناو حەڕەمدا ئاگام لێ نەبوو دەردی دڵداری دەمکاتە هەدەف بێ ئاگاداری وا تووشم دەکات بە دەرد و بەڵا لە بیرم دەکات مەعریفەتوڵڵا وازم لێ بێنن ئێستا مریدان کوفرم نەسیبە حاشا لە ئیمان ڕۆژی ڕووناکم بە شەو گەڕاوە حەرفم هەیە لە قورئان لە بیر نەماوە زکی یا ئەڵڵام لە دڵ شۆراوە دێری مغانم قیبلە تەواوە وەختێ زانیان هێندە مریدان هیچ تەسیر ناکا لە پیری سەنعان هەموو دانیشتن بە شین و هاوار دەپاڕانەوە لە خودای کردگار خوایە ڕوحم کە لە پیری سەنعان بە نوری ئەحمەد و شەرافەتی قورئان ئەوجا پیری سەنعانی لە ڕێگەی یاری شەو تا بەیانی دائیم دادەنیشت لە ڕێگەی یاری هەردەم خەریک بوو بە شین و زاری ڕۆژێک لە ڕۆژانە و بەسە ترسا زانی کەوا شێخ کاری لێ کرا زانی بە عشقی ئەو گرفتارە بە غەمزەی چاوی دڵ بریندارە بە لار و لەنجە هات بە لایەوە بە سەد نەزاکەت ئاوڕی دایەوە ئاگری خستە دڵی شێخ بە یەکجار ڕووی کردە لای شێخ وەک گوڵی بەهار پێی کوت ئەی شێخی ئاین مسولمان بۆچی دەناڵی لێرە سەرگەردان خۆت و ئیسلامی ئێرە کوفرستان بۆچی لات داوە لە شەرع و قورئان جوابی داوە مایە ئیمانم لە عیشقی تۆیە وا پەرێشانم لە عیشقی تۆیە کەوتوو هەژارم بە غەمزەی چاوت دڵ بریندارم ئیمانم ئەتۆی دین و ئاینم مایەی حەیاتم ئاوێنەی ژینم. بە جوانی چاوت دەعیە لێ مەدە ماوەی حەیاتم بە بەربا مەدە خەسلەی دڵ سوتاو ئاو نیساران چاوێکت لێم بی شۆخی کوفاران ئەی شۆخی ئەرمەن ڕۆژ ڕۆمستان ئەی مانگی تابان ڕۆژی درەخشان هەر لە عیشقی تو من وازە بوونم وێنەی کەبابە کزەی دەروونم فرمێسکی چاوم ڕۆژنەی بارانە ویردەی شەوگارم شین و گریانە یاخۆ بمکوژە ئەی شۆخی من لە دێ یا ڕزگارم کە لە دەرد و زیللەت بێ تو ژیانم تاڵ و دشوارە دەردم گرانە دڵ بریندارە سازش بە حەقی مەسیحی دڵ پاک ڕوحمم پێ بکەی شۆخی چالاک هەروا بزانە منیش عەبدی تۆم حەڵقە بە گۆش و زێڕ خڕیدەی تۆم جا بە چە ترسا بە جوانی چاوی کوتی ئەی مامە پیر و فەوتاوی تازە دڵداری دەستی تو نادا عیشقی جوانان لادەر دڵدا عیشقی دڵداری لە گەنجی خۆشە چونکە هەر گەنجە دڵیان بە جۆشە ئێستا کە پیری کفن بدوڕا عیشقی من و تو زۆر لە یەک دوورە. ئەوجارە کوتی شێخی سەنعانە سوێندم بە ئینجیل دێری موغانە دڵداری دڵم تازە جەوانە تازە نەمامی باغ و بێستانە لە هەر دڵەکدا غەدەنگی عیشق پیر بیت یا جوان مەعلوم دەیکا شەق ئەوجا هاتە جواب ئەو شێخی جوان کوتی گوێت لێ بی لای پیر سەنعان ئەوەی پێت دەڵێم بیکە بە تەمام یەک جار لادە لە دینی ئیسلام. بکەوە سوجدە لە ئاینی من ببە عەبدی چاک لە بۆ بتی من لە شوشەی بلور شەرابیش نۆشکە لە دێری مغان ساخت و سەرخۆشکە جوابی داوە پیری سەنعانی جەرگ و هەناوم بوو بە بریانی هەرچی دەفەرمووی من خزمەتکارم بۆ ئەمری بەرزت فەرمان بەردارم بەڵام ناتوانم هەرچی قورئانم گەرچی ڕەهبەری دێری مغانم بەڵام لە دەستی تو شوشەی شەراب دەی نۆشم جەرگم بکاتە کەباب بۆ دێری مغان من دێم بە یەکجار لە جیاتی تەسبیح دەبەستم زینار ئەوجا خۆلاسە بەیان و گوفتار چوونە کلیسا شێخ و تازە یار وەختێک چوونە ناو دێری مغان چەند بتی لێ بوو هەموو زێڕ نیشان. شوشەی بلورین هەموو پڕ شەڕاب لە دەوری بتان هەم مەزەی کەباب مەجلیسی مەستان بەزمی سەرخۆشان چەپڵە ڕزانی بادە خرۆشان نۆشان نۆشی لەب هەم لە مەی نۆشان دڵی مریدانی لێنا جۆشان. بارەی شەرابی یاری خەرامان هەڵی گرت دایە دەستی پیری مغان. وەختێ نۆشی کرد عیشقی بوو هەزار، ئیمانی دەرچوو لە دڵ بە یەکجار. سەرخۆش و مەست بوو یەکجاری سەکران، لێی بوو بە بێستانە و دێری مغان. لە لایەک شەراب لە لایەک غیلمان، لە لایە مەستی یاری نەوجەوان. هەرچی کە لای بوو زومڕەی مەعانی، شوشتی بە شەراب پیری سەرعانی. ئەوجارە ڕووی کردە لای یاری مەستی، ویستی لەگەڵ نیهاڵێنی دەستی. ئەوجا یاری شۆخ دەهاتە گوفتار، کوتی ئەی شێخم گوێ بگرە هوشیار. ناگەی بە چاوم گەر بە قسەم نەکەی، ئەوەی پێت دەڵێم مەگەر وا نەکەی. لە پێش گوتی من دەبی سوجدە بەی، یەک جاری حاشا لە کەعبەتوڵڵا کەی. قورئان بە ئاگر خۆت بسوتێنی، ڕێگای ئیسلامێ لە دڵ دەرێنی. زنار ببەستی وێنەی ترسایان، ئەو جارە دەگەی بە شەوچرایان. هەر کەس عاشق بی ئەگەر بە ڕاستی، دەبی لا نەدا لە یاری مەستی. شێخ جوابی داوەی شۆخی جوان، خاوەن شەڕەف بووم مەنبەعی ئەنوار. تەیری ناو باغی باتینی من بووم، چرای ئیسلام و ئاینی من بووم. 400 مریدم هەبوو منەوەر، ساحەب کەرامەت بەرز و موعتەبەر. هەمووم فڕێدا بۆ عیشقی چاوت، هەمووم فیدا کرد بۆ زولفی خاوت. هەرچی کە فەرمووت کردم بە یەکجار، سوجدەم برد بۆ بت هەم بەستم زینار. تاکەی لە وەسڵت گیانە بێ بەش بم، تاکەی لە عیشقێ وەک ئاگر گەش بم. هیچ کەس وەکوو من دین و ئیمانی، گیانە نەفرۆشتوە بە عیشق و جوانی. زکر و تاعەتی موددەی 50 ساڵ، هەمووت لێ کڕیم بە دوو چاوی کاڵ. هەمووم بە فیدای چاوی مەستت کرد، هەمووم تاڵانی پەنجەی دەستت کرد. ئێستاش حازرم بۆ ئەمر و کارت، هەرچی ئەمر کەی بە خزمەتکارت. ئەوجا ڕاهیبان لە دێری موغان، خڕ دەبوونەوە لە شێخی سەنعان. زیناریان هینا شێخ لە پشتی بەست، شێخ بوو بە کافر کافری سەربەست. دێری موغانی بوو بە سوجدەگا، لە دینی ئیسلام یەکجاری لای دا. جا یاری ئەمن دەهاتە گوفتار، کوتی گوێت لێبی پیری بریندار. چەند زێڕم دەوێت هەم دوڕ و گەوهار، بێ زێڕ و سەلمان قەت نایەتە بەر. جا دەیفەرموو شێخ تۆ وات نەفەرموو، ئەو وەعدەی دات پێم بۆ بە درۆ دەرچوو. من حەیاتی خۆم لە ڕێی تو دانا، زێڕ لە کوێ بێنم یاری چاو جوانە. زێڕ و گەوهەری دنیا و قیامەت لە ڕێی تم دانا شۆخی بە قیمەت. لەبەر عیشقی تو ئەی عیسا پەرست، یار و مریدان لە من بوونە سست. ئێستاش تو بی کە خاتری مەسیح، بە چاوی کاڵت ڕوخساری مەلیح. بە لێوی ئاڵ و بەو چاوی جوان، جارێک لە وەسڵت بم کە بە میوان. جا یاری جوان زگی پێ دەسووت، دەهاتە گوفتار بە ناز پێی دەکوت. مادام تۆ نیتە لە زێڕ و گەوهار، یەکی تر پێ بڵێم بیکە بە هونەر. خۆت بکە بە شوان بۆ مێگەل بەراز، ئەوجا لەگەڵ من دەبی بە هاوڕاز. جوابی داوە پیری سەنعانی، لەلام ئاسانە بەرازەوانی. دەستی دایە دارە و شێخی ناوالا، بوو بە شوان بەراز لە چۆل و سەحرا. بەڵێ دڵداری شتی وا دەکا، هۆشی هۆشداران لەسەر دەردەکا. دینی دینداران سەر و ژێر دەکا، چاوی ڕووناکی عیشق کوێر دەکا. وەختێ کە زانیان زومڕەی مریدان، شێخ وەرگەڕاوە لە دین و ئیمان. بۆ بەیتولحەڕام گەڕانەوە دواوە، لە دەوری بەیتا دەست بە دوعاوە. لە بارەگای حەق دەپاڕێنەوە، بەڵکو لوتف کا خودا شێخ چاک بێتەوە. یەکێک لە مریدان مەردی وەفادار، چوو بۆ خزمەتی دانیش بە ویقار. بە گریە و شیوەن فرمێسکی ڕژان، کوتی بە شێخی ئەی پیری سەنعان. ئێمە هەموومان کە غولامی تۆین، ئێستاش هەر لە ژێر فەرمانی ئەتۆین. بە گیان و بە ماڵ قوربانی ئەتۆین، هەموون غەمباری سووتانی ئەتۆین. ئەگەر دەفەرمووی ئێمەش هەموومان وەکوو تۆ دەچین بۆ دێری مغان. لە پێش گوتی تۆ گشت ڕەز دەبەستین، هەموو وەکوو تۆ زینار دەبەستین. دەبین بە شوانی مێگەلی بەراز، لەبەر دڵی تو ئەی گەردن فیراز. ئەگەر دەش فەرمووی ئەی عالی مەقام، دەگەڕێینەوە بۆ بەیتولحەڕام. جوابی داوە پیری نازدار، کوتی مەمنوونم یاری وەفادە ئەی یار. ئێوە بڕۆنەوە بۆ بەیتولحەڕام، خەریکی دین بن زۆر بە ئیهتیمام. تاکو بزانم من چم بەسەر دێ دەردی دشواریم چی لێ بەدەر دێ. ڕەبی ئەی خودایا هیچ کەس وەکو من بە دەردی عیشقێ نەبی سەر و بن. منی ڕۆیشتن هەموو دڵ بەغەم هەر یەک لە کونجێ لە دەورەی حەڕەم. زکر و ئەورادیان بۆ شێخ دوعا بوو دائیم گریان و هەر واوەیلا بوو. ئەحواڵی شێخیان نەکوت بە هیچ کەس بە دڵ دەسوتان هەر وەکو قەقنەز. یەکێک لە مریدان زاتی منەوەر لە خزمەتی شێخ دانات بۆ سەفەر. ئەوجا مریدان بۆیان بەیان کرد ئەحواڵی شێخیان کە بۆ عەیان کرد. وەختێ کە زانیان ئەو ماجەڕایان کوتی بە مریدان ئەی بێوەفایان بۆچی نەتان بە زینار وەکو ئەو نوری ئیمانتان بۆ نەکرد بە شەو؟ بۆچی وێنەی ئەو بۆ مێگەل بەراز نەبوون بە گاوان نەبوون بە هاوڕاز؟ هەموو هاتنە جواب یەک بە یەک زوبانە کوتیان ئەی برا مەعلوم بزانە ئەوەی تو دەڵێی هەموون عەرز کرد سوێندان بە قورئان قبوڵی نەکرد. ئەوجا کە فەرمووی ئەو مەردی سازان سبحەی بەیانی دەبی هەموومان بڕۆینە لای شێخ لە بۆ ڕۆمستان بۆ خزمەتی شێخ و پیری سەنعان. ئێمەش هەر وەک شێخ زینار دەبەستین لە پێش بتی ئەوی بەڕێز ڕادەوەستین بە زکر و دوعا فرقەی مریدان ئەوجا کەوتنە ڕێ لە بۆ ڕۆمستان. چەند ڕۆژ بە ڕۆژ و بێ خورد و بێ خاب دەپاڕانەوە لە خودای وەهاب. هەر یەک بە جوورێک دەپاڕایەوە بۆ چاک بوونی شێخ دەلاڵایەوە. دەیان کو ڕەبی بۆ خاتر بەیت الحەرامت ڕەوڵەی محەممەدێ ڕوکن و مەقامت بە شێخی سەنعان مەرحەمەت بکەی عشقی مەجازی لە دڵ دەربکەی. خۆلاسەی کەلام هەر بەو حاڵەتە هەتاکو 40 ڕۆژ بەو عیبادەتە هەر یەک بە جوورێک دەپاڕایەوە. هەرێک بە نەوعێک دەلاڵایەوە. لە دوای چ ڕۆژ ڕۆژەکی وابوو گەورەی مریدان لە خەڵوەتدا بوو. خەریکی دین و زک و تەقوا بوو، دیتی لە نەکاو نوورێک پەیدا بوو. وەک ڕۆژی ڕەخشا لە برچاتە دار، دنیای دەدرەوشانە و سەر تا ئەو سەر. دیتی جوانێک وەک مانگی تابان، گەردن وەک بلوور پرچم وەک ڕیحان جسووی مار ڕەش قەدی شەنگە بی شێوەی ڕەفتاری جنسی عەڕەبی لە لێوی ئاڵی عەتر دەباری کوڵمەی منەوەرێ گوڵی بەهاواری لە بۆ لای مرید بە زەردە خەندە دەهات وەکوو ڕوحە و شیرین قەدەمە بە زبانی عەڕەبە و جوانی لاو چاک سەلامی دەکرد لە مریدی دڵ پاک فەرمووی مزگێنی خاوەن تەمیز دوعات قبوڵ بوو لە لای خودای عەزیز. کوتی فیدات بم ئەی خاوەن کەماڵ پێم بڵێ ئەتوو کێ ساحەب جەماڵ. فەرمووی بمناسە ئەحمەد مستەفا بژێراوی عالەم خاوەنی سەفا. بۆ ڕزگاری شێخ عەرزم عەرزم کرد دوعا دڵی نەشکاندم خودای بێ هاوتا. مەعلوم بزانە گەر بەحری ئیحسان هەمووی مەوج بێ لە لای خودای مەننان. کوفری هەموو کەس گەر عەفو بکا لە خودایەتی ئەو هیچ نوقسان ناکا. مرید کە بیستی دەیدا لە هاوار کوتی فیدات بم ئەی ساحەبی قار. ئەتو سەرداری فرقەی ئەنبیای ئەحمەد و محەممەد یاسین و تاهای لە ڕۆژی مەحشەر شفاعەت خوازین هەر بە لوتفی تۆ گەردن فیرازین. ئەو چاکە ون بوو نووری بەدەخشان دەیدا لە هاوار مریدی پڕ ئیمان. زومرەی مریدان لە گریە و هاوار ئاگادار دەبوون هاواتن بە یەک ئەیار. هەمووی ئەوەی بیستبووی لە زاری مستەفا بۆ فرقەی مرید مزگێنی دەداوە. ئەمجا ڕۆیشتن جەمعی مریدان بۆ لای شێخ دەچونێ بە زکر و قورئان. وەختێ کە دیتیان و پیری سەنعان لە ناو بیابان حاڵی پەرێشان. وەختێ چاوی کەوت دەویش بە مریدان دەیدا بەسەر خۆی ئەی ماڵ مێران. کوتی بەخێر بێن زومڕەی برایان ڕووناکی چاوم شۆلەی سدایان دوعایان بۆ بکەن زۆر پەشیمانم خودا ڕوحم کاتەر بە ئیمانم لەعنە بێ لە زنا لە ناخۆش حاشا یەک تۆ بە دەشوات هەزار بار خەتا ئازا مریدان بە گریانەوە بە حەمد و سەنا بە ناڵانەوە دەستیان ماچ کرد یەک بە یەکەمویان هینایانەوە لە ناو بیابان غوسڵی تۆبەی کرد شێخی بە هیمەت خودا دایەوە نور و کەرامەت بۆ بەیت الحرام جا گەڕانەوە بە خۆشی و شادی بە ئیمانەوە وەختێ گەڕاوە شێخ لە بۆ حەڕەم نەڕۆم بە جێما یاری غونچە دەیم دەردی دڵداری لێ بوو خەبەردار شەوێ نووسبوو نەشمیلەی نازار دیتی لە خەودا ئەو ڕوخساری لە برج ئاسمان ڕۆشاتە خوارێ لە لای ئەو دەکەوتە ڕۆژ ڕەخشان ڕۆژ هاتە گوفتار بە شیر زوبان پێی گوت ئەی شۆخی ئەرمەنی میللەت هەتا کەی دەڕۆی لە ڕێگای زیللەت لە نووری ئیسلام تا کەی بێ چاوی لە عیشقی شێخت بۆچی وا خاوی خۆ شێخی سەنعا لە بەیت الحەرام چاوی لە ڕێتە هەردەم سوبح و شام ئەی یاری نازدار بگە تەریقەت لە سوڕەت لادا بگرە حەقیقەت بڕۆ بۆ لای شێخ شێخی سەنعانی بچوورە خانەی نوری مەعانی کە بە چەترسا لە خەو ڕاپەڕی ئاگری دڵداری دای لە جگەری دەیدا لە ناڵە و گریان و زاری وەخت بوو فرمێسکی لە چاوان ڕژنەی بەهاری کەوتە کۆمەڵی خەیاڵ و ئیفکار دڵی پیرۆزی لێ بوو بریندار ڕێگای گرتە بەر ئەو یاواری ئەرمەن بۆ شاری مەکەی بەجێ هێژ وەتەن ناز و نازداری هەمووی بەلادا خۆشی و ژیانی بە بای فەنادا دەپاڕاوە لە خودا بە گریان ئەی خودای بێ شەریک بێ جێگە و مەکان من لە خەتا بووم عوزرم ببوورە چونکە شیوەی ئیسمت غەفوورە لە بت پەرستن من پەشیمانم پیری سەنعانی نوری ئیمانم دەکەوتە ڕێگا جابادی سەبا مژدەی هاتنی وەلای شێخ دەبا بە عیلمی باتین پیری سەنعانی هاتنی دولبەری بە دڵ دزانی لە بەیت الحەرام لە ناو مریدان شێخی سەنعانی دەیدا لە گریان جەمعی مریدان کوتیان دیارە فکری مەعشوقت کرد دوبارە یا شێخە تاکەی عیشقی دنیایی تاکەی لا دەدەی لە ڕێگ خودایی فەرمووی برایان هەستن بە یەکجار بڕۆینە ئیستقبالی ئەو یاری نازدار شۆخی ئەرمەنی وا لە ڕێگایە مەعلوم عەوداڵی عیشقی خودایە وەختە کە هاتن پیر و مریدان دیتیان ئەو شۆخە وادت بە گریان سەر ڕووت و شێوا و پرچم پەرێشان بە ئاه و ناڵەوە دێت بە گریان کە شۆخی ئەرمەن چاوی بە شەکاوت سەرسام و بێ هۆش کێوێ چومات دەکەوت یاری دی دەمەست بە هۆشاتەوە ڕووی کردە لای شێخ بە گریانەوە کوتی فیداتم ئەی یاری دڵگیر تەیری بە باڵم کەوت و ئەمە زنجیر ئێستاش پێم بڵێ ڕێگای ئیمان ئیمانی شیرن دەرمانی دڵان پیری سەنعانی بە چاوی گریان تەلقینی دەکرد ئیسلام ئیمان. لە نامری دایان بوو بە غەلغەلا زکری یا من و هەرا و هەلهەلا ئیمانی هێنا ئەو یارینا ئازار دڵی بوو بە دەریای ئەنوار و ئەسرار. لە عیشقی خودا و لە زەوقی ئیمان نەعرەتێکی لێدا ئەو یاری چاو جوان. ڕوحی ڕەوان کرد بۆ باغی جەنان بوو بە کۆتری ناو باغی ڕڵوان. ئەوجا هەناسەی پیری سەنعانی ڕووی کردە ئاسمان بە دڵ سوتانی کوتی ئەی خودایە لە دوای یارم منیش نەمێنم زۆر بریندارم. ئەویش هەر لەوێ گیانی تەسلیم کرد لەبەر عشقی ئەو ڕوحی تەقدیم کرد. گۆڕیان هەرقەندن هەردووک لە کن یەک گەرچی بەدەن دوو بەڵام بە ڕوح یەک. بوونە زیارەتگا لە بۆ خاص و عام ئیتر تەواو بوو ئەو زار وەسەلە ئەیام منی سەلامم عەبدی گونەکار لەقەب حەیدەرم داما و هەژار. هەژاری هۆزم چونکە جێماوە لە ژیانی خۆشی بەشم بڕاوە. سوپاس بۆ خودا لە دوای هەموو کار سەلەوات و سەلام لە فەخری موختار یانی محەممەد سەرداری عالەم بۆ ئەنبیایان سەروەر و خاتە.